بەڵێ ئەوەندەی کە دایان پۆشین لە ناو تاریکی گۆڕدا، نە دایک هەیە، نە باوک هەیە، نە کوڕ هەیە، نە کچ هەیە، نە خوشک هەیە، نە برا هەیە، نە خێزان هەیە، نە مێرد هەیە بۆ خوشکی بەڕێز، نە کەسێک هەیە، نە برایەکە، کەسێک لەگەڵ تا نییە لە تاریکی ناو گۆڕدا. بەڵێ، خۆت بە تاریکی ناو گۆڕ ئامادە بکە، بەڵکو خوای گەورە بە عیبادەت و بە خواپەرستی بۆت ڕوون بکاتەوە، بۆت ڕووناک بکاتەوە. ئەمانە هەمووی لە پێشمانە. تاریکی ناو گۆڕتان لەبیر نەچێ، تاریکی شەو با تاریکی ناو گۆڕتان بیرخاتەوە. ئیمامی ئەبو دەردا ڕەزای خوای لێبێت دەفەرمێ لە تاریکی شەودا دوو ڕکات نوێژ بکە بۆ تاریکی ناو گۆڕەکەت، دوو ڕکات نوێژ بکە لەبیرت نەچێ. بەڵێ، دوای ئەوەی کە داپۆشراین لە تاریکی گۆڕدا، با پرسیارێ لە خۆمان بکەین، بە خۆمان بڵێین ئێمە چی بە مونکەر و بە نەکیر بڵێین؟ سەلامی خوایان لەسەر بێ ئەو دوو مەلایکەیە. سێ پرسیارمان لێکەن، هەموو خۆشی و بەختەوەری و بەدبەختی و نەهامەتی قیامەتی ئێمە بەسراوە بۆ سێ پرسیار. هەزارەها کەس هەیە وەڵامی پرسیارەکان دەزانێت لە دنیادا، بەڵام لە قیامەت لاڵ ئەبێ، چونکە ئەگەر خوا یارمەتیت نەدا، خوا فریات نەکەوێ، کەس نیە دیفاع لێ بکا. ئەوەش نیە بڵێ ئیکمالە بم دووبارە ئیمتیحانەکەم، یەک پرسیار تەواو، یەک جار کۆتایی پێ. کەواتە چی بە منکەر و نەکیر ئەڵێ ناو قەبردا؟ ئەبێ بیرێک لە خۆت بکەیەوە. بۆیە لە کۆتاییدا دەڵێم با دنیا مەغرورمان نەکا، با دنیا سەرمان لێ نەشێوێنێ. دنیا کاتێکی زۆر کەمە، کۆتایی پێ دێ. بۆ ئیمامی عەلی ڕەزای خوای لێ بێ دەیفەرموو ئەی دنیا، غەیری من گومڕا بکە و سەری لێ بشێوێنە، غەیری من سەرگەردان بکە، من سێ جار تۆم تەڵاق داوە، غەیری من سەر لێ بشێوێنە و سەرگەردانی بکە. با دنیا مەشغوڵمان نەکە. ئەمڕۆ یا بەیانی دەڕۆین ناو گۆڕێکی تاریکەوە، ئەگەر خوا یارمەتیمان نەدا گۆڕەکەمان پڕ دەبێت لە عەزاب و لە ئاگر. جا با بەخۆماندا بچینەوە، مردنمان لەبیر بێ. ئینسانی ژیر و عاقڵ ئەو کەسەیە مردنی بەردەوام لەبیر بێت.